پێنجوێن بەبێ تۆ نزیکە مەرگم، لوبنان شکێن بووی داخی بەجەرگم. تازە بووکێ بووی بەسەر چیاوە، دەهاتنە سەیرت لەم لاو لەولاوە. میوەی بەهەشت بوو تامی میوەکەت، کەوسەر بوو کانی و چەم و شیوەکەت. بۆ هەوای ساف و ئاوی ساردی تۆ، دەکەم هەتا هەم شیوەن و ڕۆڕۆ. بەڕێزان و خۆشەویستان، ڕێز و سڵاو و خۆشەویستیمان قبوڵ بکەن. لەگەڵ کامێرەمانی هاوکارم عەبدوڵا مستەفا لە زێدی موفتی پێنجوێنیەوە پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە. بەڕێزان، ئەمڕۆ لە سلێمانی و بەڕێکەوتین بەرەو شارۆچکە جوانەکەی پێنجوێن، بەرەو شارۆچکە دڵڕفێنەکەی پێنجوێن، بەرەو ناوچە کوێستان نشینەکان. دەمانەوێت پەیامێکی دیکەی هاوڵاتیان لە شارۆچکەی پێنجوێنەوە بۆ ئێوەی ئازیز و خۆشەویست بگوازینەوە، بە ئومێدی ئەوەی پەیامەکانمان بە دڵی ئێوەی ئازیز و خۆشەویست بێت. بەڕێزان، ئەمڕۆ دەمانەوێت لە ژیان و گوزەرانی هاوڵاتیانی شارۆچکەی پێنجوێن بپرسین و بزانین چۆن ژیانیان دەگوزەرێت. دەمانەوێت بزانین هاوڵاتیانی پێنجوێن بە چیەوە سەرقاڵن، ژیان لێرە چۆن دەگوزەرێت. ئێوەی بەڕێز بینەرمان بن بۆ گواستنەوەی پەیامەکانی هاوڵاتیانی شارۆچکەی پێنجوێنی خۆشەویست. فەرموون پێکەوە با گوێبیستی وەڵامەکان بین. ناتوانم بە خۆمەوە بڵێم هەموو خەڵک باشە، نەوەڵا خەڵک باش نییە، وەڵا ژیان ناڕەحەتە، ژیان زۆر سەخت بووە لە چاو ساڵانەوە. ئەنی تۆ سەیرەکەی دراوسێکەت نەبووە دڵم مرتاح نییە، با بشی بێت خۆی دڵێ مرتاح نییە. لەوانەیە مانگێکیش بێ 30,000م پیا نەکردووە. ئەوە لە گیرفانی منایە ها ها لە سایەی سەری حکومەتەکەتەوە. باوکی شەهیدێکم یەکیشم پێشمەرگەیە. تۆ حەل لە چواردەوری خۆتا بڕوانزانە خەڵک پارەی پێ یان پێی نییە. ژیان چۆن ئەگوزەرێ لێرە؟ وەڵا جاشان ماوە، ژیان نەماوە، هەمی بەدەست فەقیری و بێ موچەی و هینە گیری خواردوو. تۆ ئیشی تەکسیەکە و ڕۆژانە ئەتوانی بەشی بژێوی ژیانی خۆ دابین کەی؟ نا شەبیلا ناتوانم، لەوانەیە مانگێکیش بێ 30,000م پیا نەکردووە، پارەی بەنزینەکە پیا نابی. مەسەلەوەی خەڵک نایەتە دەرەوە، ینی لەبەر بێ پارەی خەڵک نایەتە دەرەوە بۆ کڕین، بۆ شت کڕین. نییە بە تەکسی بڕا بەم ناولای، پارەی پێ نییە، پارە کرێ تەکسی نییە، پێ نییە بیاتی بیا بە من چی با بە من. ئەی جەنابە بە چی ئەژیت؟ وەڵای من خۆی موچەم هەیە، بەڵام ئەم ساڵەکە 4 موچەم وەرگرتووە، خانەنشین من. کەواتە لێرە هەژاری سەری هەڵدا بە شێوەیەکی زۆر. حال زۆر زۆریش، حال بە شێوەیەکی زۆر زۆریش سەری هەڵاوە. نەکە لێرەشدا من حدود ئەمە باشتر لای ئێمە، هێشتا تا ڕادەیە لە شارەکان باشترە. باشە باسی حدود دەکرد، سنوور لەسەر ئەم سنووری ئێرە مەرزێک هەیە، مەرزی باشماخ. تا چەند خەڵک توانێت و سوود لەو شوێنە ببینێت بۆ ئیشکردن؟ وەڵا کۆمەڵێ خەڵکی فەقیران دامەزرانەوە بۆ حەماڵیەکی نا لەوەی تر چەند سارێوە تێ باوەڕ ناکەم هەمووی 20 ساری خەڵکی پێنجوێنی تیاوێ. ئی کوێ؟ هەمووی ئەم شارە سوور و سلێمانی و ئەوانەیە کە بۆیان دایمەزرانونەتەوە. یعنی ناتوانانی لە خۆتە بچی لێ ئیشکەی؟ کێتم ناوەڵا ناتوانانی، چۆن نتوانانی چی لێ ئیشکی؟ بۆ مەرزی نێودەوڵەتی نییە؟ گەبەدیسە بە بەتاڵیوە هیچ معاملە، هیچ شەریکێ، هیچ شتێک لەم شارە نییە تا خۆی پێ مەشغوڵ کات. ئیتر خەڵکە ئیش نەبوو، مەسەلەن معاش نەبوو، خەڵک بۆنەی دارای قەیران و خەڵک هەمووی بەتاڵە. کابرا سەیرەکە کابرا معاش خۆرە معاشی نێنە، کابرا مەسەلەن کۆمپانیا پارەی نێنە، کابرا ئەم هەموو پرۆژە لەم شارا بێ نیوەی بە چۆڵی ماوەتەوە، کرێکارە، وەسایە، تەختە بەسە درگایە، هەمووی کابرا هەر ئیشێکی بێ وەساوە. جەنابی ئیشێ چییە؟ من خۆم دوکاندارم. دوکانێکی تێ؟ حەسابیم هەیە. بازاڕ چۆنە لای تۆ؟ وەڵڵاهی زۆر کزە، هەر بە عام کزە، نەگەم لا سەیری ئەو خەڵکەکە. کەواتە توانین بڵێن ژیان لە پێنجوێنە ناخۆشە لە ئێستادا بەهۆی قەیرانی داراییەوە؟ لە هەموو شوێن ناخۆشە نەگەر پێنجوێن. تۆ حەل لە چواردەوری خۆتا بڕوانزانە خەڵک پارەی پێ یان پێی نییە. ئەو پەڕی ناخۆشە، خەڵک بێ بەعزە، بێ ناخۆشە، ئەمجا هەموویشی خەتای خەڵکە خۆیەتی. ئەم خەڵکە سەرێک ئەم هەموو شتە بە چاوی، ئەم هەموو داهاتەیە، حەل لە کام مناڵێکەوە بیگرە تا گەورەیە تا مەسوولی هەمووی خۆی بەرپرسە لەم شتە. تۆ دەکەی تۆ کابرا دەم هەموو داهاتە هەیە، یەک کەس ناقسەکە. حەل لە بڕۆ وڵات کە ئەمە هەموو حیزبەکان وەزیریان هەیە، هەمووی دانیشتون، نایان فزە بکەن، نایان یەک قسە بکەن بە حکوومەت. حکوومەت کییە؟ حکوومەت لەم وڵاتەیان نییە، هەمووی مافیایە. خەڵکی ئەم خەڵکی بێ ئیش کردو هەساوەتە سەر پێ و تەواو بوو. خەڵکی پێنجوێنی؟ بەڵێ. بە چیوە سەرقاڵی؟ وەڵای بە بەتاڵیەوە. بۆچی بەتاڵی؟ وەڵای تر ئیش و کار نییە، بەتاڵی. پێشتر چیت دەکرد؟ وەڵای کارگوزار بووم. دەوام ناکەی؟ دەوام ناکەم. بە چی ئەژیت؟ وەڵای بە چێژین، وەڵای بە ڕەحمی خوازین، ئیش و کار نییە، هیچ شتێ نییە. ئیش کار نییە هیچ شتێک نییە. ئیتر تاقەت کرۆ ئەم دۆخە. ئارە وەڵا زۆر ناخۆشە. ئارە وەڵا بەتاڵی زۆر ناخۆشە. ئەی بە گشتی خەڵکی پێنجوێن ئەتوانین بڵێن ژیانیان زۆر لە کولەمەرگیدایە؟ ئارە وەڵا ئارە وەڵا ژیانیان زۆر ناخۆشە. خەڵک ئیش و کار نەبێ و کەسابەت نەبێ ناڕەحەتە وەڵا زۆر ناخۆشە. داواکاری چی؟ وەڵای داواکارم چی بوو وەڵای بڵێم هیچی هیچ بڵێم داواکارم هیچ کاکە حکومەتە خۆ ئیش و کار هیچ شتێ ناکا گوێ لە خەڵک ناگرێ ئیتر داواکارم چی؟ بۆچوونی تۆ چیە لەسەر ژیانی هاوڵاتیانی پێنجوێن؟ لێرە ژیان چۆن دەگوزەرێ؟ لێرە ژیان بۆتە دوو ژیان ئەوەی کە تۆزە وەزی باشترە ئەوە جیاوازە بەس ئەوەشی کە تاو خراپە یعنی ئەوەشی کە ژیانی باشە تۆزە ویژدانی بێ وەکو ئەوی لێ هاتووە دڵی مرتاح نییە ئەی تۆ سەرەکەی دراوسێکەت نەبووە دڵە مرتاح نییە با بشی بێت خۆ دڵە مرتاح نییە وەکو تۆش وەکو ئەو خەمبارە بیت بەس نەک وەگەوە بەس بڵێ وەکو تۆش هەر دڵ خەمبارە بەلا ئەوە کە گوزەرانی وانی لێرە. تەنا بە چێ مەشغوڵی؟ دوکانارم. دوکانی چیت هەیە؟ زرنگەری. کە جەنابت دوکانی زێڕفرۆشیت هەیە لە ئێستایا ڕێژەی زەواج لە چ ئاستێکدایە؟ خەڵک دێتە لات ڕۆژانە ئەو بەدی ئەکرێت یان کاری لە ئیشەکەی وەش کردووە و زەواج کەم بۆتەوە؟ زەواج کەم بۆتەوە سەر باخی ئەو شەکەرا دنکە زێڕە شتێکی بیانی ڕۆژانە تۆ چەند ئەفرۆشیت دووقات ئەکڕیتەوە یانی کڕینەوە زۆترە لە فرۆشتن. ڕۆژانە ئەڵلقەیە جووتێک گوارەی مناڵەکەی نەیفرۆشێ بۆ مەسروفی ماڵەکەی. کار گەشتە ئەو حاڵەتەی دەستبەرێ بۆ جووتێک گوارەی بچووکی منداڵەکەی کە ڕەنگە بایی 50 هەزار نەبێت. هاتوو هاتوو بایی 20 هەزار نەبۆ هێناوێتیەوە کە بۆ خەرجی ماڵەکە خەرجی بیفرۆشێت و خەرجی بکات. خەڵک لە قەیرانی گەورایە لێرە. بەڵێ وایە. هەرەوەڵا لە قەیرانە زۆریش نەک کەم. تۆ سەرد و سەرمایە و نەوت نییە و کارەبا نییە و ئیتر دنیا هەرەو نییە کاک خۆم شتانە پێویستی کە نەبوو ئیتر تۆ. خەڵک دڵی بە هیچ شتێکی ئەم وڵاتە خۆش نییە چونکە هەر یەکە بۆ خۆیەتی. تر ئەمڕۆ ژیان خۆش نییە ژیان بەلای هەموو کەسە قورسە. یەک بەرمیل نەوت و بۆ مەنتیقەی پێنجوێن لە عەقڵی لە عەقڵی دەسەڵاتداری کوردیا جێی بێتەوە. ئەگینا لە عەقڵی ئینسانی ئینسان دۆستا جێی نابێتەوە. بازاڕە چۆنە؟ وەڵاهی بازاڕ بڵێی وەک جاران نییە بازاڕ نییە بازاڕ کزە 50% کەمی کردووە بازاڕ خەڵک بژێوی خەڵک لەسەر معاشە لەم سنوورە ئێمە بەڕاستی لەبەرەوەی خەڵک بە زۆربەی خەڵکی ئەم سنوورە ئێمە معاشخۆرن بە پێوەی کە ئیسەش معاش نییە وەزعی ئەم بازاڕ و شتەکانی خراپ بووە لەگەڵیان. بژێوی خەڵک لێرە ئەوەی کە توانای هەبوو تۆزە ئیشی کرۆ لە شتایە فەلاعەتی بووە بێ غەیری ئەوە هیچ شتێکی کە نەبوو لەم شارەی ئێمە. ئەو مەرزانەی شێوە مەرزانە بەڕاستی داهاتێکی کەمی بۆ خەڵکی ئەم شارەیە کەمێک خەڵکی ئەم شارە ئیشی تیاکە بە زۆر نا ئیشی تیاکە وڵی خەڵکی هەموو شوێنێکی لێیە چی مەرزی ئەو مەرزە هەموو شوێنێکی لێرە بەر مەرزەکە نێودەوڵەتی و ناتوانێت ڕێگربی لە بەرامبەر خەڵکە بەڵام خەڵکی شارەکەی ئێمەشی تایە بەس کەم ئەیلانێ 50% خەڵکی شارەکەی ئێمە بێت باکاتی خەڵکی دەرەوەی ئەم شارەیە. بە گشتی هەموو خەڵکێک ئیشی تیاکە کەرکوکی لێ چەمچەماڵی لێ سلێمانی لێ شارەزووری لێ هەموو شتێکی لێ باشە جەنابێت پارە و ئەچێتە قەرزەوە؟ زۆریش من زۆر زۆر پارەم لای خەڵکە ئیستا خۆکو خۆم هەموو خەڵکی ئەم شارە وایە هەموو پێم وایە کەس نەبێت لەم بازاڕە پارەی لای خەڵک نەبێ بەڵام من قەزێکی زۆرم لای خەڵکە من قەزی 2014 لای خەڵکە بەڵام کابرا هیچی نییە بماتێ چیم باتێ ئەڵێ کاکە معاشەکە بەشم ناکە خۆ قابلە بیکوژم کابرا ملیۆن ملیۆنێ معاشی بۆ ئێستا 500 هەزار دەنێ مع کرێچیشە لەگەڵیا ئەمشە وەزعی ئەم وڵاتەیە کابرا بەرمیلە نەوتمان وەرگرتووە تا ئێستا ئێمە ئەوە وەزعی ئەم شارەیە کەی بینی خەڵکی ئەم شارە بەڕاستی وەکو مەسەلەی کەسابەت 50% کەمی کردووە و خەڵکی هیچ ئیشێکی نییە بەڕاستی. ژیان لێرە ناخۆش بووە؟ وەڵی ناخۆش بووە وەڵا بە تاکید ژیانی ئێمە وەکو ئێمە لانێ مەجموعێکمان باش بین بەڕاستی سا من خۆم باشم ناتوانم بە خۆم بڵێم هەموو خەڵک باشە نەوەڵا خەڵک باش نییە وەڵا ژیان ناڕەحەتە ژیان زۆر سەخت بووە لە چاو ساڵانەوە لەبەرەوەی هیچ شتێک نییە یانی بەڕاستی ئیستا کارەباکەشیان بڕیوین لەو خەتەی ئێرانمان هەبوو ئێرانیشمان نەماوە جاجار ئەمەیش ماڵیان ناوە بێ بە بۆنەی ئەو مەرزە ڕەسمیەوە کارەباکەمان باشە ئیستا ئێمە ئێمە لەوانەیە زۆربەی قەزاکان باشترین لە مەسەلەی کارەباوەمانەوە بەڵام هەر بۆ شێوەشە دەری نیانە لەبەری خەڵک کابرا 300 هەزار 350 هەزار پارەی کارەبای بۆ هاتۆتەوە کاک نیەتی بیدا لە چی بیدات من خۆم 338 هەزارم بۆ هاتۆتەوە. ئامادەی تیا بیت؟ نەمداوە تا ئیستا. خەڵکی 500 هەزاری واتەوە لەبەری هاتۆ کرێی شەش مانگی کارەبای بەیەکەوە هێناوەتەوە لەم بێ بودجەی و لەم بێ پارەی و لەم بێ کەسابەتی و لەم وەزعی کە ئیستا خەڵکی هاتیا بەڕاستی زۆر خراپە وەزعی خەڵکی ئەم شارەی ئێمە و هەموو شوێنەکانی تر بەڵام ئێمەش زۆر خراپینەوە شوێنەکەمان سادە بەڕاستی. ژیانی خەڵک چۆنە گوزەرێ لێرە؟ وەڵاهی ژیان زەحمەت بووە ناڕەحەتە. بۆچی؟ کاسبی نییە و معاش نییە برام ئیتر خۆی بە مووچەوەیە کاسبیش. ئەوە هەموو دوکانە سیرکە هەمووی وێساوە هەرچی شتە وێساوە. ژیان لێرە ناڕەحەت ئەرە وەڵا ناڕەحەتە و حەقیقەت و سەر و سەرمایە و نەوت نییە و کارەبا نییە و ئیتر دنیا هەرەو نییە کاک خۆم شتانە پێویستی کە نەبوو ئیتر تەواو. ئەی باشە خەڵک بە جووت و فەلاعەت و ئەو شتانەوە مەشغوڵ نییە؟ فەلاعەتەیە بەهاران بەڵام فەلاعەتەکەیش هەر کەم و کز بوو ئەویش دەری ناهێنێتەوە نایگرێتەوە بۆ خەڵکە و وەختێ تەماتە پێگا لێرە کیلو 250 کات لەسەر فەلا 250 کە کەوێت کە خۆی ناوی یەنێت. جەنابت ئەو ئیشەی تۆ چیە کە ئەیکەی؟ وەڵی من دوکانداری چاکەزایی دای کۆڵانە. پێژیت؟ وەڵی نەوەڵا نەوەڵا پێی ناژیم بەس مەجبوریە چان. وەزعە تۆی ناڕەحەت کردووە؟ ئارە وەڵا ئەونە بێتاقەتین هەچەند حەزکەی هەر سەری شاشەی تەلەڤیزیۆنەکە ئەکەین ئیتر لێوە بێتاقەتین کە قسە ئەکەن و قسەکان نابەجێ و هیچی بە کەڵکی خەڵک نایە. بە چیەوە مەشغوڵی؟ وەڵا بەتاڵی. بەتاڵیش ئیشە؟ ئەرە جای چیەکەی؟ هەستەکەم خەریکە بەتاڵیە بە ئیش لە کوردستانە. وەڵی لە کوردستانە هەمووی هەر وایە خۆ ئیش نییە وەعزیەتی خەڵک ناخۆشە و ئیتر ئیشی خەڵک هەر وا بووە. پێشتر چیت دەکرد؟ وەڵی سایەقی سارەی گەورە بووم لەو مەرزی سێرامەنە خۆ ئیسە بار و شتی کەم بووە و بە عام ئیشی خەڵک کەم بووە و وەعزیەتی خەڵک ناخۆشە و لە سنووری پێنجوێنە یەک بەرمیل لەوتیان ناوە بۆ خەڵک ئێمە وەرمان گرتووە سەی سایەق و شارەزوور وەریشی نەگرتووە. سلێمانیش وەری نەگرتووە. وەری نەگرتووە سلێمانیش ئیتر خەڵک دڵی بە هیچ شتێکی ئەم وڵاتە خۆش نییە چونکە هەر یەکە بۆ خۆیەتی. هەریەکە بەدەست خۆیەتی ئیتر خۆشی وڵاتی چی؟ ئەو سروشتە جوانەی پێنجوێن کە هۆکارێک بۆ دڵڕفێنی خەڵک و بۆ ئارامبوونەوەی خەڵک ئێستا وای لێ هاتووە کە ئیتر خەڵک دڵی پێ خۆش نەکا. وەڵایی دڵ خۆشکردن کاتێ خۆشە کابرا ئیشی بێ کابرا سەرقاڵ بێ کابرا بە ماڵ تا ئیسە ئێمە تەلەبەمان نەچۆتە مەکتەب دڵ خۆشی چی؟ مناڵی فەقیر زەرەرەکا هی دەوڵەمەند زەرەر ناکا با بزانی هی فەقیر بە زەرەرە مەنە هینا دەوڵەمەند ها لە زانکۆ ئەمریکیەکە مانگێ بە ساڵەکە بە 50 گەڵا دەرزی پێڵێنەوە. ئەبێ هەر فەقیری من و تۆ زەرەر کەین کێ زەرەرەکە؟ باشە خەڵکی پێنجوێن بەگشتی بەتاڵی زۆر تایە؟ وڵا بەتاڵی چینێکی پێشمەرگەیە چینێکیشی سارەی گەورەی پێ لە سا دەی بەو مەرزانەوە سەرقاڵی نە ئەوی تری مەرزەکە بۆتە مایەی خۆشگوزەرانی خەڵک. وڵی بۆ سنووری پێنجوێن نەوەڵا بەس عەزیەت و مەینەتە بۆ سنووری پێنجوێن ئەینا حیشتێ تر نییە ئەوەشی کە لە سنووری پێنجوێنە ئیشی پێیەکە خەتی کرێ و خەتی کرێ گرتێ و موینی خەڵکی خوارەوە هینی ئەم سنوورە نییە. بە چیەوە مەشغوڵی؟ وەڵایی شۆفێرم. شۆفێریت؟ بەڵێ. تەکسی؟ پاس. ئیش چۆنە؟ وەڵایی ئیش باشە لە خوا بەزیا بێ. باش. گەنجەکانی پێنجەم بە چیەوە سەرقاڵن ئەونەی تۆ ئاگادار بی؟ زۆربەی بەتاڵە. یعنی ئیش نییە ینی ئیشی چی؟ زۆربەی هەر لە ماڵەوە بەتاڵە. دەوام نییە و ئیتر زۆربەی بەتاڵ لە ماڵەوە. بەتاڵە ناڕەحەتی کردوون؟ ئارەوەڵا بە تاکید. ئارەوەڵا ئەی چۆن ئەی تۆ بەتاڵ بی شتێک نەبێ خۆی پێوە مەژوڵکەی تەبعەن ناخۆشە وانییە؟ بازاڕت چۆنە؟ بازاڕ وەڵا کزە وەکو جاران نییە. وەکو جاران نییە ئێستا وەکو جاران باشتر بوو ئێستا کەم بۆتەوە. پارە ئەچێتە قەرزەوە؟ زۆر. بەڵێ قەرز زۆر ئێستی خەڵک معاششتی نییە کەم بۆ تۆ. بەگشتی خەڵکی پێنجوێن ئەتوانین بڵین لە کولەمەرگیدا ئەژی زۆر قەیرانی ئابووری کاری لە ژیانی کردووە. ناوا ناڵین بەس قەیران کاری کردووە بەس ئەوە نییە کە بڵێن قەیرانە کاری تێکردووە بەڵ. بۆ مەسلەی نەوە دەوترێ ئەم ساڵ بەرمیل نەوتان پێدراوە ڕاستە؟ یەک بەرمیل بەڵێ. بۆ کوێستانەکان یەک بەرمیلان داوە بەڵێ. باشە لێرەدا چەند بەرمیل نەوت ئەسووتێ لە ساڵێکە ئەگەر بتەوێت ماڵەکە و گەرم کاتەوە؟ ئەگەر بیسوودێن وەڵا پێنج بەرمیل نەوت زیاتر ئەسووتێ. پێنج بەرمیل نەوت بەگە بەشێکە باشە بۆ ماڵ. باشە بەتاڵی لە پێنجوێنە سەری هەڵدا بە شێوازێکی زۆر؟ بە زۆری زۆر زۆر سەری هەڵداوارە وەڵا. بەتاڵی زۆر زۆر سەری هەڵداوە چکە لەبەرەوە بۆی بێ ئیشیە گارە وەڵا دەستی پێ کردوێ زۆریش. هەست ناکەی لە پێنجوێنایتر خەڵک بێ بەرەو شارەکانی تر ماڵ و کۆچ بەرێت و تر ئێرە چۆڵکە؟ بارە وەڵا زۆر چۆڵ بووانی بە خەڵک تاسی تێکردوە چۆن بەرە وەڵا سا هەمووی ئەڕاتۆ بۆ لادێ هەمووی یعنی پێنجوێن بەرەو چۆڵ بوون ئەڕۆ بۆ لادێکان ئێستا پەناباتۆ بۆ لادێکان. لە لادیا ژیانە گوزەرێ باشە ئێستا؟ ئێستا وەڵام مەجبورە ینی چکا لەبەرەوەی نەوت ناکڕێت داروشت دەین ئەبڕێ ئەچێتە بۆ لاتی حیواناتیەکە لەوێ لەوانێ باشتر بێ لە ناو شارەکە. ناتوانم بە خۆم بڵێم هەموو خەڵک باشە نەوەڵا خەڵک باش نییە وەڵا ژیان ناڕەحەتە ژیان زۆر سەخت بووە لە چاو ساڵانەوە. ئەی تۆ سەیرەکەی دراوسێکەت نەبووە دڵم مرتاح نیە با بشی بێت. خۆی دڵێ مرتاح نییە. لەوانەیە مانگێکیش بێ 30 هەزارم پیا نەکردووە. ئەوە لە گیرفانی منایە ها لە سایەی سەری حکومەتەکەتەوە. باوکی شەهیدێکم یەکیشم پێشمەرگەیە. تۆ حەل لە چوار دەوری خۆتا بڕوانزانە خەڵک پارەی پێ یان پێی نییە. بە چیوە سەرقاڵی؟ پێشمەرگە مەڵا. پێنجۆنا پێشمەرگەی؟ نا لە دەرەوە لە خۆ لە کەرکوک. ژیان لە پێنجۆنا چۆن ئەگوزەرێ؟ ژیان وەکو خەڵکی تر ئەمڕۆ ژیان خۆش نییە. ژیان بەلاحم کەسە قورسە. وەکو جاران نەماوە ژیان. مەعاش نییە، پارە نییە، کەسابەت نەماوە. بۆ بە تایبەت لە پێنجوێنە کە سەرمای کرد مەعاش نامێنێ. بڵێن کەسابەت نامێنێ. کە کەسابەتیش نەما خەڵک ژیانی قورسە بێت. سەیرە و خەڵکەکە تەوای دێت و ئەڕوا بە بەتاڵی. هیچی پارەی پێ نییە، هیچی کەسابەتێکی نییە. ئەو نەدێتە بازاڕ و ئەڕواتەوە لە بێ ئیشیە. ئەوەندەیە. ئەتوانم بڵێم لە پێنجوێنە ژیان ناڕەحەت بووە، ناخۆش هەموو شوێنە ژیان ناڕەحەتە. نەکەر پێنجوێن لە حەد لە کوردستانە لە هەرمی کوردستانە ژیان کولن ساختە بەلای خەڵکەوە. ئەمڕۆ کەس ژیانەکەی ئەوە نییە بڵێ پارەیەکی پێ کەسابەتکی ژیانە ڕۆ بەڕێوە. ژیان بۆ هەموو خەڵک ئاستەم ئەمڕۆ. بەلای هەموو کەس ئەوەی کە معاشی شێ معاشەکەی نایە. بە نیو موچە دێ نیو موچەکەش نییە. ئەمڕۆ نیو موچەکەش لە کاتی خۆیان نایە. هەمووی خەریکی قەرزە قەرزیشە کاکە ئەورێسی ئەمڕۆ کەسیش قەرز نایە. ئەمڕۆ من پێشمەرگەم مانگی 500 هەزار وەرگری 500 هەزار بەشی چێکە ئەی بە کرێ خانوو ئەی بە چیت بەڵێ ئارەوە چەنەیت 100 هەزار 400 بۆ مێنێتەوە 400 ئەی چەند مناڵەیە چوار مناڵیشم هەیە چوار مناڵ و ژن و پیاوێک یعنی شەش شەش نەفر بە 400 هەزار بە 400 ئەی ئەو خەرجێکە ئەچی بۆ دەوام و دەیتەوە ئەوەش خۆی خەرجیەکە وانە ئەوەش ئەوێ حساب بکەی ئەبێتە حەوت ئا 400 هەزارەکەی بە حەو بەشەوە. بە چیەوە مەشغوڵیت؟ وەڵا ئا بەمەوە مەشغوڵم. ئەو گوێزە؟ بەڵێ. ئەی بازاڕە چۆنە؟ وەڵای بازاڕ نییە. نەوەڵا بازاڕ نییە. بازاڕ کوا قەی ئەمە ژیانە، قەی ئەمە زیندەگی ئێمە هەمانە. باشە کاک حاجی ئەتوانین بڵێن لە پێنجوێنە ژیان تەواو ناڕەحەت بووە؟ لە پێنجوێنە؟ ناخۆش بووە؟ وەڵا لە پێنجوێنە هەر ژیان نەماوە. سەرماکەیان کار و کاسپی. وەڵا کاسپیەکەن. وەڵای سێچین بەفر بارێ بەسەر منا بەس پۆڵ ببێ مەقسەم نییە کە پۆڵم نەبوو سەرمایش تەخیرم لێکا و کاسپیشم نییە. کاک حاج تۆ دەورت زۆر دیوە دەورە لەمە ناخۆشتر دیوە؟ نە بەخوا. بە چیوە سەرقاڵی؟ هیچ. هەر بەتاڵ. هەر بەتاڵ. بەتاڵی بە بەتاڵی ئینسان ئەژی؟ وەڵی تر مەجبوری. پێشتر چی دەکرد؟ پێشتر کرێکاریمان کرد. کرێکاری نەماوە ئێستا؟ نەماوە ئیش نییە. ژیان لێرە ناخۆش بووە؟ ژیان خۆش نییە. خۆشی تیا نییە. خێزانە هەیە؟ بەڵێ. باشە شێنەوێ بە چی ئەژیت؟ هیچ موچەیشە نییە؟ خانەنشینیشە نییە؟ نیمە. خۆ تااقەتی ئیشنیان کاسپی نەماوە نییە کەتابەت نییە هیچ کەتابەتێکی تیا نییە ئەوەتە کابرا لەویا هیچ ئیشێکی نییە شتی داناوە بۆی نافرۆشێت زۆربەی شت دێنێ دەرەکە بێتاقەتی کردوە مەزا وەڵی ئەبێ بێ بتاچێنی مەجبوری لەگەڵ وەتاکە بڕۆیت بێوەی بیت. ئەمە ژیانی هاوڵاتیانی شارۆچکەی پێنجوێنە بەداخەوە تا ئێستا هەر کەسێکم دوان باز لە کولەمەرگی ژیانەکە لە پێنجوێنە لەم شوێنە ساردەیە کە ئێستا حاڵی حاضر من سەرمامە تا ئێستا یەک بەرمیل نەوت دراوە کار و کاسپی نییە ئەم گەنجە بەڕێزە لە ئێستادا دەڵێ بەتاڵم تەنانەت کرێکاریش نەماوە. ئەو مەرزانەش کە لێرە هەیە دەوترێت نیسبەتێکی کەمی خەڵکی پێنجوێن سوودی لێ دەبینن ئەوانەی دیکە خەڵکی شوێنەکانی دیکەن و دێن لێرە لە پێنجوێنە و لە مەرزەکانە کار و کاسپی دەکەن. ژیان لە پێنجوێنە هاوشێوەی شوێنەکانی دیکەی کوردستان تەواو ناڕەحەتە تەواو بۆ خەڵک بۆتە جێگای سەرسوڕمان و ناڕەحەتی ئێمە بەردەوام بین لە شارۆچکەی پێنجوێن و زیاتر پەیامەکانتان بۆ دەگوازینەوە بابزانێن زیاتر لێرە چ باسە و خەڵکی چ دەردە دڵێکی دیکەمان بۆ دەکەن. بە چیەوە مەشغوڵی؟ وەڵا بەتاڵم. بەتاڵی؟ ئەرا وەڵا. پێشتر مەشغوڵی چی بووی؟ فەلاح. فەلاحەتەکە باش بوو ئەی ژیانی؟ ناوەڵا باش نەبوو. زەرەریشم تیا کرد. لە کوێ ئەتکرد؟ ها؟ لە کوێ ئەتکرد فەلاحەت؟ لێرە لێرە لە پێنجوێن لە برایمەوە. لە چ دێیەک لە برێمەوە؟ ڕاوگان. باشە. ئەی لە ئێستایا بە چی ئەژیت؟ هەر بەتاڵ مەڵا. ئەی ماڵ ماڵ بە چی ئەژین؟ وەڵا ئەیتا هەر خوای گەورە برا. هەتا سەریش بێخوا ڕزقەیە. ناوەڵا برا بەڵام ئێستا حیز نییە دکە فەلای تاوبەتی بەتاڵین حیز ئیش نییە. بەتاڵی تۆی بە تاقەت کردووە؟ ئارا وەڵا ئەی چۆن بێتە ئارا وەڵا بەتاڵی ئەی چۆن؟ ئەوە نییە لە شەڕ لە بەتاڵی باشترە وا نییە؟ ئەی چۆن ئارا وەڵا. ئارا وەڵا برا. گشتی خەڵکی پێنجوێن لە ئێستایا زۆر بەتاڵن؟ وەڵایی بە عام عینی پێنجوێن ئەوەی کە فەلاعە ئارا وەڵا ئەوەی کە فەلاعە. نا مەگە شتێک و بێ خۆی پێمە دوکانێ مەقسە بڵێ عارەبانەی یا شتێک نا نەوەڵا ئەوەش هیچ نییە وەکەی ئەوە حەج نییە ئەوە چییە نەوەڵا. خەڵک تووشی قەرزاری نەبووە بە هۆی ئەوەی کە هیچی نییە؟ بەرە وەڵا بەرە وەڵا زۆر. لە کێ کەمی وەکو تو وایە؟ فەرق نییە دوکانارەکەش وەک من وایە فەرقی چییە عەین حسابە فەرق ناکا ئەرە وەڵا برا یەک دەنگ کێش هەمووی هەر وایە. وەڵا بەتاڵیەوە ئیشی بۆ بەچی مەشغوڵ بین؟ بەتاڵیەوە بە ئیش؟ بەتاڵی بەبێ ئیشی بەتا بەتاڵ وەتاڵ دانیشتوین لە دوکان دانیشین بخۆمانی تر ئاوا ئەوە تا گرد و کۆبووینەتەوە چی بکەین وەڵا ئەوایە. ئەم کەپە بۆ جوانی لە گوێت هەیان لە سەرمایە؟ نەوەڵا لە سەرمایە جا جوانی من و ئەم تەمەنە و جوانی نەوەڵ بەشکم بۆ جوانی لە گوێت کرد لە سەرمایە بەساقم نەوتی باشیان تەوزیع کردووە ئەوە هی ئەوەیە بەساقە بم یەک بەرمیل نەوت و بۆ مەندیقەی پێنجوێن لە عەقڵی لە عەقڵی دەسەڵاتداری کوردیا جێ بێتەوە ئەگینا لە عەقڵی ئینسانی نیشتمان پەروەریان چۆن بڵێ وڵات خۆشەویست ئینسان خۆشەویست ئینسان دۆستا جێ نابێتەوە. جەنابت ئەگەر بتەوێت بە دڵی خۆ ماڵەکە و گەرم کەی پێویستە بە چەند بەرمیلە؟ لانی کەم بۆ پێنجوێن ماڵ ئیمڕۆ کە خەڵک شکر ژیانێکی تۆزێک ئەوەی دروست کردووە ماڵ فراوانترە لانی کەم لە شەش بەرمیل کەمتر بە کەڵکی هیچ ماڵێک نایەت مەگەر ماڵێکی دوو نەفەر پیرێژنێک پیرەمێردێک. ئەوی تری چۆن دابینەکە؟ ئەوی تری چی دابینی چیەکەی ئیمڕۆ بە بۆنەی ئەم تۆ جەنابت دەفەرموویت بەرمیل نەوتم وەرگرتووە ئەوی تری چۆن دەستەبەرەکەی؟ ئەوی تری من وەکو خۆم لیترە نەوتم پێ نەکڕیاوە ئەوە ئەو ماوەتەوە بڵێم کارەباکە کارەباکە ئەلحەق لە مەنتیقەی پێنجوێنا ئیمڕۆ کارەباکەمان تا ئەندازەیەک باشە سوود لە کارەباکە ئەبینین بەخوا ئەگینا ئەگەر کارەبا نەبێ وەڵا ئەبێ چیەکەیت یعنی هیچ چارێک و مەجالێکت لە دار نابێنن سۆپای داردانانێن من وەکو خۆم نا بەڵام زۆر کەس هەوڵی ئەوەی داوە داری کڕیوە ئاگام لێتی من لێرە زۆر جارە بینم لۆریە دار پیکابە دار تراکتۆرە دار دێت ئەو بۆ سووتاندنە بۆ زۆپای ماڵ بزانی لۆریەک دار بە چەنە؟ ناتوانم این بکەم چونکە سعرەکەی نازانم هەرچی بڵێم دەبێتە درۆ باش نییە. 300 هزار لۆریەک یا چی؟ ئۆراڵێک ئەو کاکەیە ئەفەرمێ 300 هزار. بەڕێزم فەرموو 300 ناکەم بڵێ باشە بەشی ساڵێکەکە؟ ناوەڵا گەر بەستمەوە بەشی ئەو سێ مانگەی زستانەکە؟ ناوەڵا ناوەڵا ئەگەر بیسووتێنی بە زۆپای دار هەبێ ناوەڵا دووە ڕاستەوە ڕەڵدار دەوێ نزیکی ملیۆنێک دەوێ ئارە وەڵا. ئەی بەڕێزم خەڵک بەگشتی لە پێنجوێن ئەتوانین بڵێن بەتاڵی سەری تێکردووە؟ بەتاڵی لە تەواوی کوردستانە بەتاڵیە بە معنای کەلیمە خۆ لە جێلکردنە ئەگەر یەکێک ئەوە نەزانێ بە معنای کەلیمە لە وڵات لە کوردستانی ئێمە بەتاڵی سرجەم سرجەم شوێنەکانە بۆ سرجەم شوێنەکان بۆ بازاڕە بۆ دوکانە بۆ کار و کاسبی فەلاحەتی هاوینانەیە چونکە ئێمە هاوین ئەم ساڵی ڕابردوومان هاوین کە فەلاحەتیمان کردووە بەشی زۆری بە خەسار چوو. تۆ سەر و سەرمایە و نەوت نییە و کارەبا نییە و ئیتر دنیا هەر ئەو نییە کاک خۆ ئەم شتانە پێویستی کە نەبوو ئیتر تەواو. خەڵک دڵی بە هیچ شتێکی ئەم وڵاتە خۆش نییە چونکە هەر یەکە بۆ خۆیەتی. تر ئەمڕۆ ژیان خۆش نییە ژیان بەلای هەموو کەسە قورسە. یەک بەرمیل نەوت و بۆ مەنتیقەی پێنجوێن لە عەقڵی لە عەقڵی دەسەڵاتداری کوردیا جێی بێتەوە. ئەگینا لە عەقڵی ئینسانی ئینسان دۆستا جێی نابێتەوە. بە چیەوە سەرقاڵی؟ بە عەرەبانەیەکی میوە فرۆشتنەوە. یەخوا لەشت ساغ بێت. باشە شکر بازاڕە باشە؟ وەڵاهی باشە باشیش نییە. بەشی بژێوی ژیانی خۆت و ماڵ ماڵ دەکا؟ نەوەڵا نەوەڵا نایکا. قەت هەیە میوە بمێنێتەوە نەفرۆشرێ خەسار بێ؟ ئەی چۆن ئەرەوەڵا ڕێژینە ئەو تەنەکەی خۆڵە. ئەرەوەڵا کە نەفرۆشێ ئەی ڕێژنە و تەنەکەی خۆڵە. تۆ دەور و زەمانە و زۆر دیوە وەزعی لەمە ناخۆشترت دیوە لە ژیانتا؟ وەڵایی لەمە ناخۆشتر نەبووە بەڵام کاتی وایش بووە بەفر باریوە دوو مەتر باریوە لێرە من لێرە لەدایک بووم لەم ناو پێنجوێنە. کاتی وا بووە دوو مەتر بەفر باریوە بەڵام بە دوای ماڵی حەرام و بە دوای دزی و ئەمانە نەگەڕاوە. سەرماکە خۆشترە یان بێ پارەیی؟ وەڵا سەرماکە خۆشترە مردنەکە خۆشترە ئیتر خوا حافیز. گۆشت بە چەنە؟ گۆشت گۆشتی مەڕمان هەیە بە 10000 و گۆشتی بەرخش بە 11000. سپاس ئەکەم بەڕێزی. بازاڕە چۆنە؟ بازاڕ سەری سەرۆکی هەرێم خۆش بێ بازاڕمان زۆر زۆر باش. ڕۆژان ئێمە لەم بازاڕە کە حەیوانمان سەرەبڕی 15 20 سەر حەیوانمان سەرفە کرد. ئێستا ڕۆژێ حەیوانێکمان بۆ سەرف ناکرێت. کوڕە مەسولەکانیش هەموان بە ئاسکە خوان نەک گۆشتی حەیوان و شت. خەریکی ئاسک خواردنن لەو کێوانە. جا بەڕێزیشان ئەڵێن مەمنوعە ڕاوکردن بۆ کۆمەڵی فەقیر و فەقرات زۆر زۆر مەمنوعە بەس بڕۆ ماڵە مەسولەکانیان دانیشتە گۆشی ئاسک تێنێ باشە ئەمە لە کوێیان بوو خۆ ئەوان کە هاتنە خوارەوە لە شاخ ئێمە بەخێومان نەکردن ئێمە یارمەتیمانان ئێمە دەستمان پیانە و ئێستا ئەوان بوون بە قوتبی زەمان و ئێمەش لەتای لە خوار هەمویان و نازانین دنیا دەوران دەورانە ئەیتە دنیا وای لات و دنیا بۆ بە دەوران دەوران بەس دەور تا سەر بۆ کەس نابێت زروفێ بوو ئەو سەدام حوسێنە کە کە هەموو دنیا هانی بۆ هەرزەلە زەرزەلە دنیا گیری خوارو بەدەستیەوە ئێستا سەدام حوسێن کەس نازانێت لە کوێ کەس نازانێت ماڵ و مناڵەکەی لە کوێ ڕۆژێ بوو کوڕەکانی لەسەر جادە بە ئینسانێتیان ڕابوارد ئێستا وەتا هەموان لە مەرگان کەس نازانێت چیان بەسەرات بووە بنەماڵەکەیان بڵێ جەنابێ پارە دەچێتە قەرزەوە؟ پارەم زۆر لە قەرزایە جا قەرزیش ئەمڕۆکە خۆ دەزانی ئەی بە هەچ کەسێک پارەکەی نییە بیاتەوە کابرا یە میوانێکی هەیە میوانەکە بە حاڵێک یەت یانی ڕوو نایە سێریکەیت ئەڵێ کاکە میوانم هاتووە و ڕوون کردۆتە تۆ ئەی خۆ تۆش ڕوونانی بە ڕووی ئەویشەوە بە سەر چاو چی داوێ من لە خزمەتانام. ژیان لێرە ناخۆش بووە؟ ژیان لە هەموو شوێنە ناخۆش بووە ژیان بە زۆری ئێمەمانان لەسەر پێی خۆمان وەساوین. ئەم حکومەتە بیان نەبێ ئێمە خۆمان ئەژیێنین بەس کۆمەڵی مامۆسا و کۆمەڵی کارمەندەیە ژیانیان لەسەر معاشەکە کە کە ئێستا ئاوایان لێکرد یان ئێمە داوامان ئەوەیە ئەو خەڵکەتە چی بکە نازانین وامان لێ هاتۆ بێزار بین لە خۆشمان ماڵ و مناڵی وا هەیە مامۆسایە وەڵی گاوری سەرکێ و بەزەی پیانایەتەوە کابرا کرێچیە نەوتی نییە لە پێنجوێنی ئێمە ئەمڕۆکە نەوت و پێویست بێ لە پێنج بە تا شش بە نەوت و پێویستە سەیرەکەی هیچ شتێکی نییە چی بکە باشە ئەیتر بەسە تاکە دەیتە خەڵک قوبڵی نەکات ئەیتر بەسە لەسەر خۆ هەر هەمویان بژێرە ناچنە 50 نەفەر بە هەردوو حیزبی دەسەڵاتەکە کە دەستیانەدا لە قوڕگی ئەم میلەتەیە ئەدە خەڵک تاکەی قوبڵیکە وڵی ئەتر خەڵک قوبڵیکە ئەتر ئەتر هەموو شتێک قوبڵەکە خەڵک. باسی ژیانی خۆتم بۆ کە گوزەرانت چۆنە؟ گوزەرانم باش نییە. گوزەران چییە؟ حکومەت دەوەتە مەعاشەکەی لێ بڕیوم. شەش ملیۆنم لەلایەتیش شەش مانگە مەعاشێکی نایاومێ. کوڕێکم شەهیدە، کوڕێکم پێشمەرگەیە. حاڵی بووی خۆم ئەمە نەخۆشم سەرگەردان لەم شەوانە چون ئاویان تێکردومەوانێت هەر سەرخێزانم. کوڕەزایەکم هەیە ئەو پیاوە ڕەنگ بێ بزانێت دڵی کونی واتە ئەوەتە پارەم نییە بیبەم بۆ سلێمانی بە قورعان. دڵی کونی واتیات پارەمان نییە بیبەین بۆ لا دوختەر ئەتە وەعزی چی وەعز عالەمە ناخۆشتر کەی هەیە کاکە وڵات کاسپی تیا نییە وڵا هیچ شتێکی تیا نییە هەمووی سەرگەردانین هەمووی ئاوا دانیشتوین لە ماڵەوە بە بێ پارە و بە بێ پوڵ ئەوە لە گیرفانما با پیشانت بە ئەمە ئەگەر نەیەی بە ئیسکە بڵاوی نەکەیتەوە ئەوە لە گیرفانی منایە ها لە سایەی سەری حکومەتەکەتەوە. باوکی شەهیدێکم یەکیشم پێشمەرگەیە لۆ کۆمپیوتەر. ئەوە چەنێکە؟ ئەوە 1250 1250 لە گیرفان ئەوە حکومەتە خێزانەکەشم کە نەندامە هەروی ئێدێمە کاکە مهینێکە هەر نەخڵێ نەخڵێت مەشاکەی کۆمپانیەکە نێرێ ئەبچۆ سەعاتیان بۆ بەسە پارەیان لێ وەرگە ئەبچۆ حەقی کارەبایان لێ بسێنە بەچی کابرا حەقی کارەبا با بەچی حەقی سەعاتی ئاو با ئەتۆ پارەکەی پارەکەی لێوەرەگریت پارەکەی نایتێ بەچی بیە کارمەندەکە بێ و ڕایکەیت ئەمە ژیان و گوزەرانی هاوڵاتیانی شارۆچکەی پێنجوێن بوو هەموو خەڵک زوو خاو لە دڵی ئەتکێت بەدەست نەبوونی و بێپارەیی و ئەم سەرمای زستانەوە کە نەوتیان نییە خۆیانی پێگەرم بکەنەوە. هاوڵاتیان پەیامەکانیان بەو جۆرەیە کە گوزەران لێرە زۆر ناخۆش بووە و ناتوانن پێداویستەکانی ژیانی خۆیان دەستەبەرکەن. هاوڵاتیان کار گەشتەتە ئەوەی کە نەزانن چۆن دەردەدڵی خۆیان بکەن. سەبارەت بە ژیان و گوزەرانی خۆیان. قەیرانی دارایی کارێکی وای کردووە کە هاوڵاتیان تووشی قەرزاری و تووشی قڕەقڕ و تووشی قەرزکوێری ببن بەهۆی ئەو وەزعە نالەبارەی کە لە هەرێمی کوردستانە خوڵقاوە و دروست کراوە. ئەمە ژیان و گوزەرانی هاوڵاتیانە لە شارۆچکەی پێنجوێن. خۆتان ببینن ژیان لێرە چۆن دەگوزەرێ و خەڵکی چۆن باز لە ژیان و گوزەران و دەردەدڵی خۆیەکات. هیوادارین قەیرانەکان کۆتایی بێت و چیتر خەڵک بە ئاواتی خۆشگوزەرانیەوە سەرنەنێتەوە. پەیامی ئەم جارەشمان لە زێدی مفتی پێنجوێنیەوە گەیشتە پایان. تا پەیامێکی تر هەموو لایەکتان بەخوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.